تەوەری دووەممان تەوەرێکی تەندروستیە، هەموومان لەگەڵ هاتنی وەرزی پایز و نزیکبوونەوە لە وەرزی زستان ئەبین و وردە وردە پێستمان بەرەو وشکبوونەوە ئەچێت، بەڵام چۆن بتوانین لەوەی پارێزگاری لە پێستمان بکەین بۆ ئەوەی کە وشک نەبێتەوە، هەندێک جار لەوەی کە قژیشمان وا هەستەکەین لەوەی کە گۆڕانکاری بەسەرا دێت و هەندێک جار پێستی سەرمان توێژەکەڵەیە لە کە پێی ئەوترێ کرش، ئەمە زیاتر لە وەرزی سەرمادا ڕوو ئەدات. ئێمە ئەمڕۆ ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر تەوەرەکەمان وەربگرین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر نیاز ئەحمەد ساڵح پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری و لێزەر. دکتۆر سڵاو لێ بێت و دکتۆرە بەخێر بەخێر بێیت. بێیت. سڵاو زۆر لێ بێ. سپاس بۆ ئێوە و سڵاو لە ئێوەش. دکتۆرە لەگەڵ ئەوەی کە وەرزی سەرما نزیک بۆتەوە ئێستا لە وەرزی پاییزان لەگەڵ هاتنی وەرزی پاییز زۆربەمان کێشەی ئەوەمان هەیە پێستمان وشکە بێتەوە چۆن پارێزگاری لێ بکەین یاخود ئەم وشک بوونەوەی هۆکاری چیە لەوەی کە پێستمان وردە وردە بەرەو وشک بوونەوە ئەچێت؟ بەڵێ بێگومان وەک ئەزانین پێست ئەو بەشەیە کە لە دەرەوەیە بەڵێ. لەبەرئەوە هەموو گۆڕانکاریەک لە کەش و هەوایە کاریگەریی ڕاستەخۆی ئەبێ لەسەر پێست بەڵێ. لەم کەشەی ئێستەشمانا کە پاییزە کەش و هەوا وشکە بێت تەپ و تۆز زۆرە بێ زۆر جار وەکو ڕۆژێکی وەکو ئەمڕۆ ڕەشەبا ئەبێ ئەمانە هەمووی هۆکارە بۆ ئەوەی پێست وشک ببێتەوە لەبەرەوە زۆربەی زۆرمان لە پایزا دووچاری وشکبوونەوە ئەبین لە پێستمانە بە تایبەتی شوێنە بە دەرەوەکان چونکە ئەویان موباشر کەش و هەواکەی بەرەکەوێ هەوا وشکەکەی بەرەکەوێ وەکو دەم و چاو دەست و پەل مل ئەمانەی کە بە دەرەوەیە. هەنێک کەسیش خۆی لەوانەیە پێستەکەی بە شێوەیەکی سروشتی وشکە خۆ ئەوانەی بە تایبەتی ئەگزیمایان هەیە ئەمانە خۆیان پێستیان وشکە لەم کەش و هەوایە وەزعەکەیان خراپترەکە بێت و لەوانەیە تەنها بە وشکبوونەوە نەوەستێت بڵێین ئەخورێت چەند پەڵەیەکی وەکو سوور دەرەچێ پێست هەڵەیە شەق شەق ئەبێ پێستەکە ئەمانە دروست ئەبێ ئینجا وردە وردە جەوەکەمان بەرەو ساردیش ئەڕوا جارێکی کە ساردیەکەش پێست وشکەکاتەوە هەم ساردی جەوی دەرەوە وشکی ئەکاتەوە هەم گەرمی ناوماڵ چونکە وەک ئەزانین ناوماڵ یا ئەوەتە بە ئاگر گەرمەکرێتەوە یان ئەوەتە بە کارەبا و بڵێن سێنتراڵە هەردووکی وای لێ ئەکا پێستەکە وشک ببێتەوە و هەروەها خۆشتنیش زۆر جار لە زستانە خەڵک هەیە حەمامی زۆر گەرم بەکار ئەهێنێ و زۆر ئەمێنێتەوە لە حەمامە هەم مانەوە زۆرەکە هەم بەکارهێنانی ئاوە زۆرەکە و بوخاری زۆر هی گەرم ئەمەش جارێک کە پێست وشکەکاتەوە بەکارهێنانی شتی زبر بڵێین لفکەی زبر زیاتر خەڵک لەوانەیە لە زستانە ئەمانە زیاتر بەکاربێن چونکە زۆرتر لە حمامە ئەمێنێتەوە حەزیان لێ چونکە حمامەکە گەرمە ئەمەش جارێکی کە پێستەکە وشکەکاتەوە. باشە دکتۆرە کەواتە زانیمان ئێستا ئەم کەشەی ئێستا پێست وشکەکاتەوە و گەر بچینە وەرزی دواتریش کە زستانە و سەرما زۆرە بێت هەر پێست وشکەکاتەوە خراپترە بێت کەواتە ڕۆتینی ڕۆژانە چییە بەتایبەت بۆ ئێستا لە بەیانیەوە تاکو شەو کە ئەخەویت؟ بەڵێ ئێمە نابێت چاوەڕێی ئەوە بکەین پێستەکەمان وشک بێتەوە ئینجا عیلاجی بکەین زۆر کەس وایە ترڵێ ئەوەتە لەوەتەی پاییزە یان پێستەکە بێگومان وشک ئەبێ لاستیکی پێستەکە نامێنێ تونگ و تۆڵی نامێنێ هەستەکەی وەکو پیر وا دەرەچێت پێستەکە وا ئەبینەرێت بۆی نێڵین ئەم کاریگەرانە هەبێ لەسەر پێستەکە ئەبێ هەر لە سەرەتای پاییزەوە شێدارکەرەوە بەکاربهێنرێت باشە. بۆ هەموو لەش و بە تایبەتی بۆ شوێنە بەدەرەوەکان هەموو لەش ئەتوانین بەس دوای خۆشتن و خۆشتن بەکاربهێنرێ بەڵام بۆ دەست بۆ دەموچاو بۆ مل ئەم شوێنانی بەدەرەوەیە پێویستەکە زیاتر بەکاربهێنرێ یان ئەگەر جاران شتێکی بڵین سادەی بەکارهێنابێ زۆر چەوریەکی کەمی هەبووبێ ئەبێ لەم کەشەیا بیگۆڕێت چونکە زۆر جار ئەبێ ڕۆتینەکەی خۆت بگۆڕیت چونکە لە جەوی پایز و زستانە وشکبوونەوەکە زیاترە بێ ئەبێ شتێ بەکاربێنی کە زیاتر نەرمی بکاتەوە و چەوری بکاتەوە شتنی دەمچاو بە تایبەت لەم وەرزەیا پێویستە چۆن بێت؟ چەند جار بێت بۆ نمونە لە ڕۆژەکەیا و بە هەمان شێوە لە شەویشا؟ شتنی دەموچاو بەپێی وشکی و چەوری پێستەکەیە. ئەوانەی کە پێستیان چەورە لە شەو ڕۆژێکا ئەبێ دووجاری شتبێ ئەوانەی کە وشکە لەوانەیە جارێک بەس بێ چکە وەک ئەزانی خەڵک ئەڕواتە دەرەوە دەموچاوی دژە خۆری پێوەیە میکیاجی پێوەیە تەپ و تۆزی پێوەیە لەبەرەوە ئەبێ بشۆرێ بەڵام شێوازی شتنەکە ئەبێ بە ئەوەی کە پێی ئەشوات سابوونە یان بڵێین پاکەرەوەیە هەچ کامێکیان بێ ئەبێت بە پێی جۆری پێستەکەی خۆی بێ. لەم کەشەی ئێستەیا لەوانەیە هەنێ گۆڕانکاری پێویست کە ببێ بە تایبەتی بۆ پێستە چەورەکان چونکە پێستە چەورەکانیش لەم کەشەیا هەنێک وشکبوونەوە ئەبینێ بە پێستەکەیەوە بەهۆی کەش و هەواکەوە لە هەمان کاتا کە وشکبوونەوە ئەبینێ. زیپکەش دروست دەکا چونکە بۆ وەکو کاردانەوەیەک بۆ ئەو وشکیە چەوری ڕژێنەکان زیاتر چەوری دەرەکا لەبەرئەوە زۆر جار ئەبینین لە زستانا ئەڵێ زیپکەکانم زیایی کردوە هۆکارەکەی ئەوەیە کەواتە ئەوەی کە پێی ئەشوات ئەبێ گۆڕانکاری بەسەرا بێ نەیەڵێ زۆر بەشی سەروی پێستەکە وشک کاتەوە بۆ نمونە مادەی سەلفەیدی با تیا نەبێت ئەبێ بێگومان ئەبێ سەردانی پزیشکەکەی خۆی بکات و هەنێ شتیکەی بۆ دائەنێ لەگەڵ ئەم کەش و هەوایە بگۆڕێ ئەو شێدارکەرەوەی کە بەکاریشی ئەهێنێ نابێ چەوری تیابێ شێدارکەرەوەمان هەیە چەوری تایە بۆ پێستە وشکەکان هەمانە هەم شێدارکەرەوەیە بەڵام هیچ چەورێکی تیا نیە. زۆر باشە دکتۆرە ئاماژەت بەوە کرد لەوەی کە پێویست دەکات لەوەی کە ئەو شتانەی کە دەموچاومانی پێشن گۆڕانکاری بەسەرا بێت تا چەند گرنگە بە تایبەتی بۆ خانمان کە خانمان ماکیاژەکان و مەیکەپ بەکارەهێنن مەیکەپەکانیش گۆڕانکاری بەسەرا بێت لە کاتکا کە ئەچینە وەرزی پایز و وەرزی زستان. بەڵێ هەم مەیکەپەکەی هەم دژە خۆرەکەی ئەبێ گۆڕانکاری بەسەرا بێت ئەبێ شتێ بەکار بێنێ کە زیاتر نەرمکەرەوەی تیابێ پێستە وشکەکان ئەبێ زیاتر وابێت کە زیاتر چەوری کابێ چەورێکی تۆزێ زیاتر بێ پێستە چەورەکان ئەبێ وابێت کە نەرمکەرەوەی تیابێ بەڵام چەوری تیا نەبێت ئەبێ گۆڕانکاری بەسەرا بێت. باشە دکتۆرە دژە خۆر پێویستە لەم وەرزەیا یا لە وەرزی زستانا؟ لە هەموو وەرزێکا پێویستە لە هەموو وەرزێکا لە هەموو پێویستە. وەختێکا پێویستە غەیری شەو کە تۆ چویتە دەرەوە هەتاو هەبێ یا نەبێت لە هەموو وەرزێکا ئەبێ بەکار ڕێژەی بێنێ. دژە خۆرەکە گۆڕانکاری بەسەرایە لەگەڵ وەرزەکانا؟ دژە خۆرەکەت ئەبێ نەرمکەرەوەی تیابێت زۆر جار ئەگەر بە تایبەتی لە پێستە وشکەکانە خۆی چەوری تایە ئەگەر نەشی گۆڕێ ئاساییە هەتا پێستە چەورەکانیش ئەگەر زانی کێشەی بۆ دروستەکە وشکی ئەک اینجا ئەو وەختە ئەتوانێ بیگۆڕێت بەڵام لە هەموو کاتێکە هەر پێویستە ئەبێ بەکاربێت لە هەر چوار وەرزەکەیا. زۆر باشە جۆرە جیاوازەکانی دژە خۆر لەوەی کە هەنێ دژە خۆرمان هەیە SP کەرەوەی تیایە هەنێ دژە خۆری دیکەمان هەیە لۆشنی تیایە ئەمانە کاریگەریان ئەبێت لەسەر پێستەکە؟ زۆر جار بەپێی جۆری پێستەکە دروست دەکرێ بۆ نموونە ئەوانەی پێستیان چەورە زیاتر ئەبێ ئەوانە بەکاربێن کە بە شێوەی لۆشنە یا بە شێوەی جێڵە چونکە ئەمانە وا دروست کراوە کە چەوری تیا نیە و لەگەڵیرا لە دەموچاوەکە بڵین ئاوی تایە ئەبێ بە هەڵم و وشکە بێتەوە بە دەموچاوەکەوە بەڵام ئەوانەی کە پێستەکەیان وشکە بە شێوەی بڵین کرێم زیاتر دروست کراوە بۆ ئەوەی پێستەکەی جارێکی کە نەرم کاتەوە ئەگەر ئەو جۆرەی کە وشکەکە بەکارێنێ چەور بەکاری بێنێ هەم چەورێکەی دەموچاوی زیا ئەکا لەوانەیە کونیلەی چەوریەکانیشی جارێکیکە ئەگۆڕێ دووچاری چەوربوون و زیپکەی ئەکا هەم ئەو کەسە هەستەکا ناشرینە بە دەموچاویەوە ئەڵێ هەستەکەم قورسە بە دەموچاومەوە بە دڵی نییە ڕەنگەکەی ئیتر چ سپی بێ یان ڕەنگەکەی وەکو میکیاجەکەی وابێت لەبەرەوە جیاوازە هەم بۆ پێستە وشکەکە هەم بۆ پێستە باشە دکتۆرە ئێستا لە social media لە page ەکانە زۆر ڕیکلام بۆ جۆرە کرێمە جیاوازەکان ئەکرێت کرێمێک هەیە بۆ لابردنی پەڵە، کرێمێک هەیە بۆ سپی کردنەوەی ڕوخسار، ئەمە دروستە؟ هەر بەڕاستی ئەمە پەڵە لابات یان ئەمەیان سپی کردنەوەیە؟ ئێستا هەموو شتێک هەیە کرێم بۆ پەڵە بۆ زیپکە نەک بە کرێم بە هەموو شتێکی تریش هەیە بەڵام شەرت نییە ئەو کرێمەی کە بۆ پەڵەیەکی من ئەبێ لەوانەیە بۆ تۆ نەبێ لەوانەیە بۆ ئەو نەبێت لەبەرئەوەی ئەوەی کە بڵاوی ئەکاتەوە ئەو بە هەموو کەسێک ئەڵێ بەڵام ئەمە ڕاست نییە یانی ئێمە ڕۆژانە ئەو کێشانەمان هەیە لە social media شتێکی کڕیوە هەنێ جار نازانی هەر لە کوێشە و یعنی شتێکی نادیاریشە سەرچاوەیەکی باوەڕپێکراوی هەر نییە ئەڵێ ڕەفیقەکەم بەکاری هێنا خوشکەکەم بەکاری هێنا ئەو ئیسیفادەی لێکرد من ئیسیفادەم لێ نەکرد یان هەر ئیسیفادەیان لێ نەکردو هیچیان ئەک بۆ پەڵە بەکاری هێناوە لەوانەیە زیپکەشی بۆ پێ دروست کردبێ یان بە پێچەوانەوە لەبەرەوە نابێ ڕووبکەیتە ئەو شتانەی کە لە social media بڵاوەکرێتەوە کە هیچ سەرچاوەیەکی باوەڕپێکراوی نییە. باشە کەواتە ڕێنمایی چییە بۆ ئەو بینەرەمان کە ئێستا کێشەی پەڵەی هەیە یان حەزەکات کرێمێک بەکاربێنێ بۆ سپیبوونەوە چی بکات؟ بچێتە دەرمان لای دەرمانسازەکە دەرمانسازەکە ڕێنمایی بکات یان پێویستە هەموو کەسێک کە پێویستی بە کرێمێ بوو یان کێشەیەکی لە پێستیا هەبوو سەرەتا لای پزیشک بچێت دواتر کرێم بەکار بێنێ. نازانم خەڵکی ئێمە بۆنێ حەز لە سپی بوونەوەیە. بە عەکسی وڵاتانەوە. یانی خۆی پێست جوانی پێست لە سپی و ئەسمەریا نیە جوانی پێست لە سافیایە یەک ڕەنگیایە ئیتر چ یانی حەزەکەم خەڵک ئەوە بزانێت لە ڕەنگەکەیا نیە موهیمێ ساف بێ و یەک ڕەنگ بێ کاڵ و تۆخی تیا نەبێ وەک ئەوەی کە باست کرد هەموو کەسێک یانی ئەگەر کێشەیەکی هەیە با سەردانی پزیشک بکات لە خۆیەوە شت بەکار نەهێنێت چونکە هەنێ جار وای لێیە. ئەو کێشەکەی کێشەی تری بۆ زیاکرا چونکە ئەوەنە شتی غەڵەتی بەکارهێناوە ئێستا کێشەکان هەمووی حەل ئەبێت چونکە دنیا دایمە بەرەو پێشکەوتن ئەڕوا بەڕاستی لەلایەنی پێست و جوانکاریەوە هەموو لایەنێکی تریش بەڵام بەتایبەتیەوە چونکە خەڵک زۆر ئیهتیمامی پێ ئەیات لەبەرەوە هەموو شتێ چارەسەری تا ڕادەیەکی زۆر هەیە باشێک وای هەچ کێشەیەکیان هەبێ سەردانی پزیشک بکە بەپێی کێشەکەی خۆی و بەپێی پێستەکەی خۆی با بۆی زۆر حەل باش کات. بەڵێ. زۆر باشە با بێینە سەر قژ جا ئەمڕۆ من یەکێک لە هاوکارەکانم قژی ئەڕووتا و قژی هەڵوەرا وتی ئەم ماوەیە هەستەکەم هەڵوەرینی قژم زیای کردووە ئێمەش پێمان وت هی وەرزەکەیە گۆڕانکاری وەرز کاریگەری هەیە لەسەر ئەوەی کە تووشی ڕووتانەوەی قژی ببێت و هەڵوەرێت؟ گۆڕانکاری وەرز کاریگەری هەیە لەسەر قژیش و لەسەر نینۆکیش نەک هەر پێست. شتێک نیە بڵێین وەرینی وەرزی بەڵام هەنێ گۆڕانکاری لە قژا دروست ئەبێ لە پاییزە لەبەرو کو باسم کرد پێستەکە جەوەکە وشکە ئەمیش کاریگەری هەیە لەسەر قژەکە تاڵەکان وشک ئەبێت هەندێک جار ئەو تەبیعەتە جوانە خاوەی کە خۆی هەیەتی تاڵێکی لوسە ئەمە گۆڕانکاری بەسەرایەت ئەمە بەهۆی کەشوهەوا هەنێ لە هەنێ کەسە بەتایبەتی لە گەنجەکان و زیاتریش لە پیاوانە کڕێش دروست دەبێت بەتایبەتی ئەمە لە پێستە چەورەکاندا زیاترە لە هەردوو وەرزی پاییز و زستانە ئەم حاڵەتە زۆر ئەبێت هەنێک کەس وەزانێ لەبەر وشکیە نەخێر ئەمە چەوری پێستی سەرەکە زۆرە بەم کڕێشە دەرەچێ ئەم کەسانە هەموو ساڵێ لەم دوو وەرزەیا بۆیان دووبارە ئەبێتەوە لەبەرئەوە هەنێ شامپۆی تایبەت هەیە بەکاری ئەهێنێ بەڵام بە بەردەوامی ئەبێ بەکاری بێن لە هەفتەیەکا جارێ دوو جاری لەوانەیە بەس بێت بۆی وای لێبێ چەورێکە هێواش کاتەوە کەم چەورێکە دەرکات و کڕێشەکە کەم بێتەوە بەڵام ئەمە مەعنای ئەوە نیە کە ئیتر قەت کڕێشی لێ نایەتەوە نا لەوانەیە بۆ ساڵێکی کە هەمان کێشەی بۆ دروست ببێت. زۆر باشە گۆڕینی شامپۆ تا چەند کاریگەری هەیە و تا چەند پێویستە ئێمە شامپۆکانمان زۆر جار پێمان ئەوترێ پێویستە سێ مانگ جارێ شەش مانگ جارێ ئەو شامپۆ و بەستەمەی کە بەکاری ئەهێنی نەرمکەرەوەیە بیگۆڕیت ئەمە تا چەند گرنگە و پێویستە کە بکرێت؟ شامپۆکەت ئەگەر ئیسراحەتە بۆ قژی خۆت و هیچ کێشەی نییە لەگەڵیا پێویست ناکا بیگۆڕیت بەڵام ئەگەر هەچ کێشەیەکی بۆ دروست بوو ئەو وەختە بەپێی کێشەکە لەوانەیە پێویست کا شامپۆکەت بۆ بگۆڕێ وەکو ئەوەی باسم کرد ئەگەر کڕێش دروست بوو ئەو وەختە پێویستەکە شامپۆکەت بگۆڕی. ئەو کێشانە چین لەوەی کە بۆ قژ دروست دەبێت کە پێویستە لەوەی بڕیار بەی شامپۆکە ئەگۆڕی یان نایگۆڕیت؟ یەک لەوانە کە پێست قژەکە وشک ئەبێ هەنێ شامپۆ هەیە وای لێ ئەکا لە وشکیەکە ڕزگاری ئەکات بڵێین بۆ ئەو تاڵە قژانەیە کە تێک چووە و وشک بووە و تاڵ تاڵ بووە بۆ ئەوانە بەکارئەهێنرێ ئەگەر کڕێشیشە بوو ئەوە خۆی شامپۆی تایبەتی خۆی هەیە خۆ ڕووتانەوە خۆی سەبەبی زۆرە نەک هی وەرزیە سەبەبەکان زۆرە لەوانەیە ئەو کەسە سوتفەیکێ لەو سەبەبانە لە پاییزا تیا دەرکەوتبێ ئیتر وەزانێ ئەڵێ ئەمە وەرزیە. باشە دکتۆرە بینەوە سەر پێست چی هەیە وەکو جوانکاری کە بەڕێزتان کار لە جوانکاریش ئەکەن چی هەیە بکرێ بۆ پێست گرفتێک تووشی پێست بووە پەڵەیەکی هەیە نازانم پەڵە و ماڵە و کۆمەڵە شت هەیە پەیوەند لەوانەیە زیاتر باشتر لێی بزانێ چی ئەکرێت بۆ ئەم پێستە وەکو جوانکاری؟ وەکو جوانکاری تەبعەن ئێستا شت زۆر زۆرە کە بۆ جوانکاری بکرێ ئیتر لە پەڵەیە لە زیپکەیە لە چرچیە لە بڵین گەنج بوونەوەیە تونکردنەوەی پێست لەمانەیە شت زۆر زۆرە. چی گەنجەکەنەوە؟ یەعنی بڵێین پێست خۆمان ئەزانین لە دوای تەمەنی 28 و سیەوە ئیتر کۆلاجین تێکەشکێ باشە ئیتر ساڵ بە ساڵ ئەمە تێکەشکێت و ئیتر ئەلامەتی پیری دەرەکەوێت ئەلامەتی پیریش چییە؟ خەت دروست دەبێ کە پێڵین چرچی پێستەکە تونگ و تۆڵی نامێنێت هەنێ خاڵ و پەڵەی و ئەمانەی تیا دروست ئەبێت مولولەی خوێنی وردی تیا دروست ئەبێ پێستەکە ناسکی نامێنێت شل ئەبێ وەک بڵین دا ئەکەوێ ئەمانە بە تایبەتی لە شوێنە بە دەرەوەکانە دەم و چاو مل دەست و پل لەمانەیە دەرەکەوێ تەمان کەس حەزی لەمە نییە بەڵام ئێستا دنیا وای لێ هاتووە کە ئەم شتانە عیلاجی هەمووی عیلاجی هەیە ئیتر بە شێوەی کرێمات بێ وەکو بڵین بۆ پەڵە و ئەم شتانە یان بە شێوەی لۆشن بێ یان بە شێوەی جیهازەکان بێ یان بە شێوەی چەنەها پرۆسیجەرمان هەیە کە بە شێوەی دەرزی و چەنەها ئالاتەیە کە بۆی بەکارهێن لێزەر و غەیری لێزەر و ئەمانی بۆ بەکارێ ئەمانە چین کە بۆی بەکارێت؟ تەبعەن شێوازی جوانکاری بیرکردنەوەکەی لەگەڵ دە ساڵ پانزە ساڵ لەمەو پێشا گۆڕاوە. بۆ نمونە دە ساڵ پانزە ساڵ لەمەو پێش کە یەکێ خەت لە دەموچاویا دروستە بوو چرچی تیا دروستە بوو. یەکەم شت حەلەکەی ئەو بوو بە فیلەر پڕەکرایە بڵین بە پڕکردنەوە. ئەوەی کە ئەیان و ڕاکێشانەوە ڕاکێشانەوە فیلەر بوو؟ ڕاکێشانەکە تازەترێکە. باشە. جاران هەمووی بە پڕکردنەوە ئەکرا. خەتێ لێرا بوو پڕەکرایەوە خەتێ لێرا بوو پڕەکرا ئیتر وای لێ ئەهات دەم و چاوەکە شکڵێکی تۆزێ بڵین قەبارەکەی گەورە ئەبوو نامۆ ئەبوو لەوانەیە ئەو کەسە شکڵەکەشی لەگەڵ خۆیان گۆڕان ڕەنگە لایەکیش جیاواز بووە لەگەڵ لاکەی تریا نا ئەوەیان ڕێگە کرا ئەوەیان ڕێگە کرا بەڵام ئێستا وردە وردە ئەو مەفهومە گۆڕاوە ئەڵێ گەنج کردنەوەکە و بڵین لابردنی چرچیەکان و تونکردنەوە بەچی ئەکرێت تونکردنەوە گەنجکردنەوەی پێستەکە، جارێکی تر وای لێبکرێت کە هانی پێستەکە برێت کۆلاجین دروست بکاتەوە بۆ ئەوی گەنج ببێتەوە و ڕاکێشانی پێستەکە بەپێی تەبعەن ئەو کێشەی کە پێستەکە هەیەتی. ئیتر ئەمە بەپێی بە دەرزی هەمانە چەنەها جۆری دەرزیە ئێستا و ساڵ بە ساڵ و مانگ بە مانگی شتی تازەتر دروست ئەمە وەکو چرچ چرچبوونی پێست باشە ئەی وەکو پەڵە وەکو گەنجکردنەوەی پێستەکە کەواتە بۆ پەڵە و بۆ بۆ پەڵەش بە شێوەی دەرزی هەیە بە لێزەر هەیە بەڵێ یانی ئێستا زیاتر خاصەن بۆ ئەوانەی کە پەلەیانە جاران بە کرێم لەوانەیە چەند مانگێکی پێویست بێ ئێستا لەوانەیە بە دەرزی بڵین میزۆتیرەپی پێ ئەڵین شتی کەمان هەیە بە لێزەر هەمانە شتی کەمان هەیە پلازما هەیە یعنی ئەمان ڕێگەکان زۆر زۆر ئەگەر باسێکین لەوانەیە زیاتر لە دوو سەعاتمان بوێت ئەمانەی بۆ بەکارێنێ لەوانەیە لە ماوەی چەند هەفتەیەکە وردە وردە هەست بە فەرقەکە ئەو کەسە زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئەم جوانکاریانە بەشێکیان پێویستە بۆ پێستی ئەنجام بدرێت بەڵام تا چەند پێویستە ئەم جوانکاریانە لە کاتی پێویستیا ئەنجام بدرێن؟ خۆی جوانکاری ئەتوانین بڵێین دوو بەشە بەشێکیان پێویستیە بەشێکیان ئارەزووە ئەنی هیوا هەیە دەموچاوی بڵێین هەمووی ئاسەواری زیپکەی زۆر کۆنی پێوە ماوە یان سووتاوی هەبووە یان شوێنی بریناری هەبووە یعنی ئەمانە پێویستیان هەیە تا ئەو کەسە لەوانەیە وای لێ باری دەروونی تێگەچێ هەموو وەختێ سەری دەموچاوێکان ناڕێکیەکی تایە لە دەموچاوێ ئەمە پێویستیە بەڵام ئارەزووەکە ئەمە ئەمەیان تەوان ئەمان زیاتریشە کە ڕۆژانە ئەیبینین یەکێک تەمەنی چل ساڵە ئەیەوێ لە تەمەنەکەی خۆی گەنجتر ببێتەوە هەنێ چرچی تایە ئەیەوێ چاکی کا هەستەکا پێستەکەی داکەوتووە شل بووەتەوە تونی کاتەوە حەقی خۆیتی حەزی لێکا بۆ نەیکا قەیچێکە مادەم ئەتوانرێ چاک بکرێ. باشە دکتۆرە وەکو کۆتا پرسیاری من خواردن خەوتن تا چەند کاریگەریان هەیە لەسەر پیربوونی پێست؟ هەردووکی کاریگەری هەیە زۆر زەرورە خەو زۆر باش بێ بەتایبەتی خەوی شەو. نەک یەکێک تا سێ و چواری بەیانی دانیشە و ئینجا بەیانی بنوێ بۆ نزیکی نیۆڕۆنە خەوی شەو زۆر پێویستە ئەوە یەک بۆی هەموو شتێ ئیسراحەتەکە لە لەشە یەکێ لەوانە پێستەکەتە کە ئیسراحەتەکە ئەویش خواردن ئەبێ ئێمە زیاتر تەرکیز بکەینە سەر ئەو خواردنانەی کە دژە ئۆکسانەکانی تایە ئەو خواردنانەی کە وای لێ ئەکا کە جارێکی تر وا لە پێست بکا کە خۆی تازە کاتەوە بۆ نموونە بڵێین ڤیتامین سی یەکێکە لەو ڤیتامینە زۆر بەسوودانەی کە پێویستە بۆ تازەکردنەوەی پێستەکە بۆ تازەکردنەوەی خانەکان بە شێوەیەکی گشتی ئێمە هەتا بکرێ سەوزە و میوەکان زۆر بخۆین. چونکە هەموو میوە ملەوەنەکان هەمووی زیاتر دژە ئۆکسانەکانی تیایە. زۆر باشە وەکو پزیشکێکی پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری تا چەند گرنگە هاوکارم ڕۆندیش پێشیش ئاماژەی بەوە کرد لەوەی کاتێک کە کەسێک کێشە و گرفتێکی ئەبێت لە پێستیا یاخود لە قژ یا هەر بابەتێکی جوانکاری لە پێستا بێت تا چەند گرنگە سەردانی پزیشکێکی پسپۆڕ بکات لەوەی کە ئێستا ئەبینین چەندین سەنتەر کراوەتەوانێ لەوانەیە ئەو کەسانە شەهادەیەکیان هەبێت یاخود بڕوانامەیەکیان هەبێت، بەڵام ئەم بڕوانامەیە ئەگات بۆی لە کەسێک کە دکتۆرێک بێت، پزیشکێکی پسپۆڕ بێت لە بوارەکەیا و و ڕۆژانە لە کلینکەکەی خۆتانا تا چەند ئەو کەسانەیەن لەوەی کە لەو سەنتەرانە لەبری ئەوەی کە ڕۆشتوون چارەسەر بێت تووشی چەندین گیروگرفتی دیکەش بوونەتەوە بۆ پێستیان. بەڵێ یانی زۆر بە داخەوە کە ئەبینین لە شوێنان کە کە شوێنی پزیشک نییە وەکو بڵێین سەنتەرێکە کە پزیشکی تیا نییە یان هەنێ جار لە ئارایشتگاکانە ئەو ئیشانە ئەکرێ بەڕاستی ئەو ئیشی جوانکاریانە هەروا ئاسان نییە دەرزیەکە و لێی بەی ینی ڕۆژانە چەنەها ئێمە ئەو کێشانە ئەبینین کە دەرزی بە غەڵت لێیراوە دەم و چاوێک خوار بووە چاوێک نیشتۆ چاوێک بەرزە یان دەرزی لێیراوە ئەو شوێنە هەر ئیبادە بووە چونکە هەنێ جار لەوانەیە بۆری خوێنەکە بگیرێت. لە ئەنجامی ئەو فیڵەرەیە کە چکە ئەو نازانێ ئەو توێکاری دەموچاوەکەی لەلا نییە. هەنێ شوێن هەیە لەوانەیە پێویست کا تۆ زۆر سەتحی دەرزێکی لێ بەیشێ هەنێ شوێن پێویستە کا قوڵ بێ لەبەرەوە ئەو کێشانە زۆرە جا ئەو شوێنانە تۆزێ لەوە ئەچێ شتەکانیان ئەو بڕاندانە نەبێت کە پزیشکەکان بەکاری هێنن چونکە بەڕاستی ئەم شتانە ئێستا وەکو هەموو دنیا وای لە تۆ شتی هەرزانی شێ و گرانی شێ بڕاندی باشی شێ و لەوانەیە شتە بێت کەس نەزانێ سەرچاوەکەشی چییە زۆر جار ئەو با ئەو سەنتەر و شوێنە باوەڕ پێنەکراوانەی کە پزیشکی تیانە ئەو شتانە بەکارێنن بێگومان ئەمەش هەرزانەکەوێت هەنێ خەڵکێ لەبەر هەرزانێکە ڕووی تێئەکا بەڵام دوایی کێشەی زۆر گەورەتری بۆ دروستەکە لەوانەیە چوار ئەوەنە پارەی تری تیا سەرف کا تاکو ئەم کێشانەی زۆر بۆ حەل باشە ئەکرێت. وەکو کۆتا پرسیار پێم خۆش بووە بپرسم ئەو دەرزیانەی کە بەکارئەهێنرێن لێرە و لەوێ ئەبیستین لەوەی کە ئەوترێت ئەم دەرزیانە جۆرەکانی جیاوازە یەکێکیان سویسڕە و ئەوی تر نازانم کوێیە ئێ ئەمانە جیاوازن بەڕاستی لەوەی کاتێک کە ئەم دەرزیە بەکارئەهێنرێ quality ەکە دەورەبینێ لەسەر ئەوەی کە ئەم هەم filler ەکە یاخود بۆتۆکسەکە لەو کاتەی کە بمێنێتەوە و هەروا لەسەرەوەش کە دوایی زیان بگەیەنێت بەو کەسە بە پێستی یاخود نا؟ بەڵێ بێگومان ئێستا شەریکات زۆر زۆرە شەریکاتی باوەڕپێکراو زۆر باش ئەوروپی ئەمریکی کە بەکار ئەهێنرێت و ئەو شەریکانەش هەمووی وەکیلیان هەیە کە لە لای خۆمان هەمووی باوەڕپێکراوە پزیشک عادەتەن لەم وەکیلی ئەم شەریکە باوەڕپێکراوانەی وەری ئەگرێ ینی زۆر جار کە ئەڕۆینە دەرێ بۆ موئتەمەرەکانیش هەمان ئەو بڕاندانە بەکارێنن کە ئێمە لێرە هەمانەوە بەکاری ئەهێنین و ئیتر بەپێی ئەویش سعری جیاوازی هەیە پێم وایە هەموو پزیشکەکان ئەو بڕاندە باوەڕپێکراوانە بەکارێن چونکە بۆ پزیشکەکەش حەزەکە ئیشەکەی جوان دەرچێت هیچ کێشەیەکی نەبێ بەدوایە ئەو کەسە خۆی چەند حەزەکە ئیشەکەی جوان دەرچێ دکتۆرەکە ڕەنگە زیاتر حەز کا چونکە ئیشی دەستی خۆیەتی. دەستت خۆش بێت دکتۆرە سپاس بۆ تۆ سپاس بۆ زانیاریەکانت زۆر سپاس. دەستت خۆش.